دوو مەخلەمە ژۆرەیە. دوو. مەخلەمە حیاتی یەک چا ئەو دووی بابی بابم. وەستا ئەحمەدم، لێرە لە ئیسکانم. ئەوە ماوەی 8 ساڵە ئەمن لەو دوکانەی لەو شوێنە ئیش دەکەم لە ئیسکان. لێرە زۆر مرتاحم الحەمدللە. لە 2014 وەرە ئەمن لێرەمە لە ئیسکان ئیش دەکەم لەناو ئەو دوکانەی. مەخلەمە نیسک، نۆ، قەلیە و تەشریب هەموومان هەیە. خواردنی سبەینان ئەمن بەخۆم سەعات 1:30 شەوێ دێم هەتاوەکو سەعات 11 بەیانی. سبەینان عادەتەن پێشتر سەعات 4مان دەکرد، ئێستا ئەو 2-3 ساڵە نا سەعات 1:30 دێن. دکان بەخۆی 24 سەعات هەیە، بەس کە خواردنی سبەینان ئەمە سەعات 1:30 دێن حازر دەکەن. چ قەلیە بێ، چ تەشریب بێ، چ نیسک و نۆکاو بێ و مەخلەمە بێ، هێلکە و ڕوون بێ، ماست و قەیماغ، لۆر و سەرتوو، کاهی، ئەوانە هەمومان هەیە سبەینان هەتاوەکو سەعات 11. مەخلەمە پێشتر تەماتە و ڕوون بوو بەس، یان تەماتە و هێلکە بوو. ئێستا گۆڕانکاری زۆر تێدایە، گۆڕانکارێکی زۆری تێدایە. ئێستا بووە پیاز، تەماتە، قیمەی خۆمانە، هێلکە، کرەوز، بیبەری تیش، بیبەری شیرین هەیە، نەفەر حەزی لێیە. زۆر جۆرمان هەیە لە مەخلەمەی. هەیە بەس هێلکە و قیمە، هەیە تەماتە و هێلکە بەس، هەیە پیاز و تەماتە و قیمە و هێلکە کامل، مەخلەمە کامل. ئەمە پێی دەنێن مەخلەمە کامل، یعنی پیاز و تەماتە و قیمە و هێلکە و کەرەوز و بیبەری تیش کامل. هەیە نا دەلێ مەخلەمەم بدێ بێگۆشت، یعنی بەس پیاز و تەماتە و هێلکە. مەخلەمە زیاتر عادەتەن زستانان زۆر دەڕوا، خواردن بەعام زۆر دەڕوا زستانان، بەس زیاتر مەخلەمە بلەخە سەعات 8 بەیانی هەتاوەکو 11، ئەو 3 سەعاتە زۆر مەخلەمە دەڕوا. هەیە سەعات 3 دەخوا، 4، 5، بەس ما بەحسی زیاتر ئەکەن، زیاتر سەعات 8، 7:30 هەتاوەکو 11:30، 11، ئەو 3 سەعاتە مەخلەمە زۆر لە کرمان دەڕوا. ئەمە گوتمان پێشتر مەخلەمە بەس تەماتە و ڕوون بوو. 8-9 ساڵە گۆڕانکارێکی زۆر کەتە ناودا، قیمەیان زیاد کرد، پیاز تەماتە هەیە. نەفەر مەخلەمەی دەخۆی پاقلەش تێ دەکا، پاقلە. هەیە مەخلەمەش پیاز تەماتە و گۆشت و نۆکاو نۆچ تێ دەکا، ئەمە پێ دەنێن کۆیی. ئەو عادەتەن زۆر دەخۆن لەوەی. گۆڕانکارێکی زۆر کەتە ناودا. هەیە وەچی دەلێن وەچی قورسەکەم بدێ، یعنی هێلکەکە قورسەک بێ، تێک نادەن هێلکە. هەیە دەلێ نا هێلکە چاو. قەدیم نا، قەدیم تەماتە و هێلکە بوو لێکمان دەدا و تەواو، ئەوە مەخلەمە بوو. ئێستا نا، ئێستا تقریبا بانە لێم 7-8 جۆری هەیە، یعنی بەس پیاز و تەماتە و قیمە و هێلکە بێکەرەوە. قال لا يصورني؟ يا من بالبرلمان. هذا بالبرلمان. بسم الله الرحمن الرحيم. من وەستای کاشیمە زۆربەی کاتەکان لە دەرێ ناین دەخۆم بەیانیان، و زۆریش داوای مەخلەمە دەکەم، هەم خواردنێکی کوردەواری و هەم بە چێژ و هەم بەتامە و زوو هەرز دەکرێ. و بێزگە لەوەش مەخلەمە یعنی چەند بابەتە کە تێکەر دەکرێت لە گۆشت و لە تەماتە و لە هێلکە و لە زۆر چشت کە تێکەر دەکرێتن چێژبەخشە بەڕاستی، یعنی شتێکی سووک و بەتام، لە هەمان کاتدا زووش هەرز دەکرێت. و زۆربەی کاتەکانیش لە ئیسکان یعنی نانی دەخۆین بەیانیان، ئەو کاتانێکە یعنی زەو سارد زیاتر دێین. لە هاوینانیش دێین، بەڵام لە هاوینان کەمتر خواردن بەیانیان دەخورێ لە دەرێ. بەس وەکو دستانان زیاتر مەخلەمە دەخورێ و سووکە، خواردنێکی کوردەواری و قەدیمە، هەم هەرز دەکرێ و هەم تاقەتە چوە دەداتە، یعنی لەسەر ئیش ئیزعاج نەکە، یان ئەوە تا پەزتان ناختە سەر مەعیدەت شتەکی ئەوە بکاتن بێزارد بکاتن. مەخلەمەش لەگە چای خۆشە، ئەوجا هەر بابەتێک بی، ئایا هێلکە و تەماتەیە، ئایا هێلکە و قیمەیە، هێلکە و تەماتە و قیمەیە، هەمووی لەگە چای دەخورێ. ئەگەر لەگە چای نەخۆی حساب کەی مەخلەمەت نەخواردیە. لا.